ئەمڕۆ بە خۆشحاڵییەوە میوانداری چەند هاوڕێیەکی خۆشەویست وەکو ئێوە بۆ سەر ئەم stage ە دەکەین، پێکەوە گفتوگۆی چەند بابەتێکی هەنووکەیی پەیوەندیدار بە قۆناغی دوانزەوە. ڕەنگە بەشێکی زۆرتان خوێندکاری تازە دەرچووی قۆناغی پۆلی دوانزە بن و چەند پرسیارێکی زۆر دەربارەی شێوازی هەڵبژاردنی بەشەکانتان یاخود کاریگەری کۆمەڵگا و کاریگەری خێزان لەسەر بڕیاردانی داهاتووی خۆتان بۆ دروست بووبێت. بە خۆشحاڵیەوە ئەمڕۆ ئێمە لەگەڵ چەند هاوڕێیەکی بەتوانا و لێهاتووی خۆتان ئاسا گفتوگۆیەکی کراوەی ئەم بابەتە دەکەین. پێم خۆشە میوانەکانمان بانگێشی سەر stage بکەین. بەڕێز سایە محەممەد خوێندکاری دەرچووی پۆلی دوانزە، بەخێر بیت سایە خان فەرموو. بەڕێز ڕەحمان محەممەد خوێندکاری دەرچووی کۆلێژی زانستی ئەندازیاری کشتوکاڵی لە زانکۆی سلێمانی، دووبارە بەخێر بیت کاک ڕەحمان. بەڕێز سارا هیوا خوێندکاری دەرچووی قۆناغی دوانزەی ئامادەیی، بەڕێزیشت بەخێر بیت سارا خان فەرموو. بەخێر بێن دووبارە دەست دەکەین بە پانێڵەکەمان، زۆر خۆشحاڵ بووین. ئامادەبووانی بەڕێز بەخێربێن سەرسەر و سەرچاو، بە تایبەت خوێندکارانی ئازیز دەرچوانی دوانزەی ئامادەیی، باوک و دایکیان، کەسوکاریان، بە تکا داواتان لێیەکەین بێنە پێشەوە بۆ سەر stage گوێ لە چیرۆکەکانی سەرکەوتنی دوانزەی ئامادەیی بکرن. ئەم خوێندکارە چاوگەشانە ئەوانەن کە پۆلی دوانزەیان تێپەڕاندووە، دڵنیام چیرۆکەکانیان بۆ ئێوە ئیلهام بەخشە بێ. هەر لێرەوە بە ناوی ڕێکخەرانی سێیەمین پێشانگای نێکستێپ بەخێرهاتنی نوخشە ناسح پارێزگاری هەڵەبجە ئەکەین کە ئەمڕۆ کۆشکەکانی زانکۆ و پەیمانگاکانی سێیەمین ڕۆژی سێهەمین پێشانگای نێکستێپ بەسەرەکاتەوە. ئامادەبوونی بەڕێزیان گوڕوتینێکی دیکەیە بە پێشانگای نێکستێپ و بەردەوامبوونی. فەرموون. بەڕێزان دووبارە خۆمان زۆر بە خۆشحاڵ ئەزانین بە ئامادەبوونی ئێوەی بەڕێز. گروپێک لە خوێندکاری خۆشەویست ئەبینم لە دایکان و باوکانی خوێندکارەکانمان کە بە تامەزرۆییەوە هاتوون تاوەکو ئامادەی ئەم گفتوگۆ کراوەیە بن. زۆر سپاسی کاتی ئێوەی بەڕێز ئەکەین و ئینشاڵا هەوڵێین لە چاوەڕوانیەکانی ئێوەیا بین. من هەوڵێم هەتا ئەتوانین سوود لەو کاتە وەربگرین کە لە بەردەستمانە. ئێمە گفتوگۆیەکی کراوەکەین بۆ ماوەی نیو کاتژمێر. من سەرەتا خۆمە ناسێنم، باسێکی پانێڵەکە ئەکەم، دواتر ئەچینە لای میوانەکانمان. من هەر یەکێک لە میوانەکانمان بە تایبەتی ئەناسێنم، باسی ئەوە ئەکەم کە هەرێکێکیان بۆچی ئەمڕۆ لێرەن و چی بابەتێکیان پێ لە ناو دڵیانە هەڵیان گرتووە و ئایانەوێ بۆ ئێوەی بڕێژن و تاوەکو ئێوەش بە جۆرێک لە جۆرەکان بتوانن سوودێکی لێوەربگرن. من ناوم بەهەستە، ئەمساڵ تەخەڕوجم کردووە، خوێندکاری بەشی بایۆلۆجیم لە زانکۆی سلێمانی. سوپاس بۆ خوای گەورە ئەمساڵ بەسەر کەوتووی توانیم پلەی یەکەم بەدەست بێنم لەسەر ئاستی بەشەکەم و بە خۆشحاڵیەوە ئەمڕۆ میوانداری ئێوەی بەڕێز ئەکەین. پێم خۆشە باسێکی ئەم پانێڵە بکەین، ئەم گفتوگۆ کراوەیە بکەین پێکەوە سەرەتا، دواتر ئەچینە لای میوانەکانمان. سەرەتا توانیم بڵێین بیرۆکەی ئەم گفتوگۆیە لە چیەوە هات؟ ڕەنگە بەڕێزتان تا ڕادەیەکی زۆر کەم تا زۆر هەر یەکێکتان زانیاری هەبێ دەربارەی پێشانگای نێکستێپ و بزانێ ئەم پێشانگایە ئامانجەکەی لێی چییە. بەڵام لە ساڵانی ڕابردووە تا ڕادەیەک زیاتر فۆکەسەکە لەسەر لایەنی ئەو کەسانە بوون کە ڕاوێژیان ئەیا بە خوێندکارەکان یان لە ڕووی لایەنی پەیوەندیدار لە وەزارەتی خوێندنی باڵاوە ڕاوێژیانە کرد و هەروەها ڕێنماییان ئەیا بە خوێندکارەکان. بەڵام ئێستا تا ڕادەیەک ئەم version ەی ئێستای نێکستێپ feature ێکی زیاد کردووە، ئەویش بریتییە لەوەی کە ئەزموونی چەند خوێندکارێکی سەرکەوتووی قۆناغی دوانزە و زانکۆکانی هێناوە بۆ لای ئێوە و پێیانی وتووە کە چیتان ئەوێت وەکو تەجروبە لە دڵتانایە بۆ ئەم هاوڕێ خۆشەویستانەی باس بکەن پێکەوە. واتە بیرۆکەکە لەمەوە سەرچاوەی گرت. پێم خۆشە وردە وردە ئیتر بچینە ناو بابەتەکانەوە. سەرەتا سەیری بکەن، ئێمە پانێڵەکە لێوە دەست پێکەین، باسی چیرۆکی خوێندکارێکی سەرکەوتووتان بۆ بکەین کە ئەمساڵ پۆلی دوانزەی تەواو کردووە و بە جۆرێک لە جۆرەکان ئەو چیرۆکەی کە ئەم هەیەتی ئەیگێڕێتەوە بۆتان تاوەکو ئەوانەیشی کە تازە ئەچنە قۆناغی پۆلی دوانزەوە بتوانن سوودی لێ وەربگرن. من بە خۆشحاڵییەوە بەڕێز سایە محەمەدتان پێ ناسێنم، بەڕێزیان خوێندکارێکی تازە دەرچووی قۆناغی پۆلی دوانزەن، توانیویانە نمرەیەکی بەرز بەدەست بێنن و هەروەها چیرۆکێکی گەورە لە پاڵ ئەم بەدەستهێنانی ئامانجەیدا بوونی هەبووە. سایە خان بەخێر بێیت. زۆر سپاس بژی. زۆر خۆشحاڵ بووین بە ئامادەبوونی بەڕێزت ئەمڕۆ لە پێش چاوی ئەم هەموو میوانە خۆشەویستەیە، ئەم دایک و باوکە خۆشەویستانە هاتوون گوێ لە بەڕێزت بگرن تاوەکو بزانن چیرۆکی تۆ چییە، چیرۆکی سایە محەمەد چییە، چی شتێک لە پاڵ ئەزموونەکانی سایە محەمەدەوە هەیە، ئەو ئاستەنگیانە چین کە سایە محەمەد لە ماوەکانی خوێندنی ساڵی ڕابردویا ڕووبەڕووی بۆتەوە و گرنگترین ئەو خاڵانەی کە تۆ درکت پێکرد لەم ماوەی ژیانی ڕاستەقینەی خۆتا چەند بوو. بەڕێزت نزیکەی 7 بۆ 10 خولەکت لەبەردەمایە و ئەتوانی سوودی لێوەربگری، فەرموو. زۆر سپاس، خۆشحاڵ بووم منیش بەخێرهاتنی هەموو لایەکەکەم. زۆر سپاستان ئەکەم کە لێرە ئامادە بوون بۆ گوێگرتن لەم پانێڵە و هیوادارم کە سوودێکمان هەبێت بۆ خوێندکارانەی کە ئەمساڵ ئەچنە قۆناغی دوانزە یان قۆناغی دوانزەیان تەواو کردووە، چونکە بەڕاستی بەشێکی زۆر گرنگە لە ژیانی خوێندکار. من ئەمەوێت باس لە هەندێک لەو کێشانە بکەم کە خودی خۆم بۆ خۆمم دروست کردبوو لە ڕووی ناڕێکی خەو و خواردنەوە، چونکە بەڕاستی بۆی کە لە هەر بوارێکی ژیان سەرکەوی نەک تەنها لە خوێندنەکە و پێویستەکە سەرەتا تەندروستیەکی باش و جێگیرت هەبێ ئینجا سەرکەوتنێکی باش بۆ خۆت دروست کەی. من زۆر جار وا هەستم کرد کە خەوتنم ڕێکە، بەڵام خۆی بەو شێوەیە نەبوو. ئەو کاتانەی کە ئەمویست زوو بخەوم، بە نموونە کاژمێر 10 بۆ 10:30 بخەوم، ئەو کاتانە زۆر درەنگ ئەکەوتم و ئەگەیشتە 12 بۆ 12:30 کەوەش کێشەیەکی زۆر بۆ دروست کردبووم لە ڕووی تەرکیز کردن، لە ڕووی توانای بیرکردنەوە و توانای بیرهاتنەوەی شتەکانیشمەوە. و هەروەها خواردنیش خاڵێکی زۆر زۆر گرنگە کە پێویستە خوێندکار گرنگیەکی زۆر زۆری پێبا، چونکە لە قۆناغی دوانزە ماندوێتێکی زۆر زۆر ئەبینی، فشارێکی زۆر زۆر ئەبینی، لەبەرەوە پێویستە بۆیە بڕێکی تەواو لە وزە و ڤیتامینات وەرگری بۆی بتوانی بەرگەی ئەو فشار و ماندووبوونە بگری. من بەهۆی ئەو ترس و قەلەقی کە لە قۆناغی دوانزەیا هەمبوو نەمەتوانی بە شێوەیەکی دروست ژەمەکانم لە کاتی خۆی بخۆم، یانیش ئەوەی کە کێشەی زۆری بۆ دروست کردبووم بەهۆی زۆر بیرکردنەوە و زۆر قەلەقیەوە. و بەڵام هەموو ئەم قەلەقی و بیرکردنەوانەش کە هەمبوو خێزانەکەم زۆر زۆر پاڵپشتم بوو لەوەی کە بتوانم تێیپەڕێنم بتوانم بەسەریا زاڵ بم چونکە بەڕاستی کە کەسێک هەبێ پاڵپشتت بێ زۆر زۆر گرنگە من لە کاتی بیرکردنەوەکان لە کاتی بێتاقەتیەکان هەموو کاتێک ئەچوم بۆ لای خێزانەکەم و زۆر زۆر هاوکاریان ئەکردم و هەوڵی چارەسەرکردنی کێشەکەیان بۆیە و بە هەمان شێوەش مامۆستاکانیش زۆر زۆر هاوکارم بوون وەکو هاوڕێیەک بوون لەگەڵما هەرگیز بە شێوەیەک مامەڵەیان نەئەکرد وەکو بڵێی کە من خوێندکارێکی ئەوان بم بەڵکو وەکو هاوڕێک مامەڵەیان لەگەڵ ئەکردم و زۆر بە جوانی جوابی پرسیارەکانیان ئەیامەوە و هەم مامۆستاکانی پەیمانگاکەم بێ یان هی مەکتەب بێ زۆر زۆر بە جوانی وەکو هاوڕێیەک مامەڵەیان لەگەڵا ئەکردم و کێشەکانیان بۆ چارەسەر ئەکردم نەک لە ڕووی ئەوەی کە من کێشەکان لە کاتی سەعیکردنم بێ بەڵکو ئەو کێشانەش کە لە ڕووی تەندروستیەوشەوە بۆم دروست ئەبوو زۆر ئامۆژگاریان ئەکردم و هاوکاریان ئەکردم کە بتوانم چارەسەری کەم. و بابەتێکی تر کە زۆر زۆر گرنگە کە خوێندکار گرنگی پێ با ئەوەیە کە پێویست دەکا ڕۆتینی ژیانی خۆی زۆر بە جوانی ڕێک بخا ڕۆتینێک بۆ خۆی دابنێ کە نەیبەستێتەوە بە هیچ کەسێکەوە چونکە مێشک و بیر شێوازی بیرکردنەوە و بیرهاتنەوەی کەسەکان هیچی وەکو یەکتر نییە هەموو کەسێک جیاوازە لە یەکتر بۆیە لەوانەیە بابەت هەبێ کە زۆر قوڵ بێ بابەت هەبێ کە زۆر قورس بێ خوێندکار هەبێ بتوانێت بە کاتژمێرێک تێبگا خوێندکار هەبێ بتوانێت بە سێ کاتژمێر تێبگا هیچ کامێک لەوانە ناتوانن کە ئەو ڕۆتینی یەکتر بەکاربێنن چونکە بەڕاستی زۆر قورسە بێ و هیچ سوود نابینێ بەڵکو لە لایەنێکشەوە زیانی پێ ئەگا و ئەو نمرەی ئەو دەرەجەی کە خوێندکار خۆی ئەیەوێ بەدەستی بێنێ ئەگەر لە بەهۆی هەر هۆکارێکەوە بێ نەیتوانیبێ بەدەستی بێنێ ئەوە مانای ئەوەیە کە خوای گەورە بە دڵنیایەوە خێرێکی بۆ ئەو تیا داناوە کە نەیتوانیوە بەشە بێنێ و من هەر لە مناڵیەوە لەو کاتەی کە لە قۆناغی سەرەتایی لێیان نەپرسیم کە حەزەکەی ببی بە چی هەموو کاتم وت حەزەکەم بە پزیشکی مێشک و دەمار، بەڵام سەڕەرای ئەو هەوڵ و ماندوو بوون و شەونخونەی کە کردم نەمتوانی ئەو دەرەجەیە بێنم کە بۆ بەشە پێویستە، بەڵام سوپاس بۆ خوا بەو دەرەجەی ئێستاشم زۆر زۆر ڕازیم چونکە هیچ کەمتەرخەمیم تیا نەکرد ئەوەی کە لە هەوڵ و ماندووبوونی خۆم بوو بەجێم گەیاند و سوپاس بۆ خوا زۆر زۆر ڕازیم لەوەش و زۆر گرینگە کە خوێندکار بتوانێ ئامانجێک بۆ خۆی دابنێ، ئامانجێک کە هەوڵی بۆ با هەر لە مناڵییەوە، چونکە هەموو کەسێک بەشێک هەیە، هەموو کەسێک شتێک هەیە کە حەزەکا لە داهاتوو پێی بگا و زۆر زۆر گرینگە کە بە هەوڵ و تێکۆشانێکی زۆرەوە هەوڵی بۆ بەی و گوێ لەو قسانە نەگری کە ئەیانەوێ بتڕوخێنن، کە ئەیانەوێ واز لە ئامانجەکەو بێنن، چونکە هەموو کەسێک خۆی ئەزانێ کە چی باشە بۆ ئەو، هیچ شتێک نەبەستراوەتەوە بۆی کە تۆ لە پۆلی دوانزە چ دەرەجەیەک ئەیەنی، چونکە بەڕاستی هەندێک جار هەیە کە خەڵک هەیە دەرەجەی زۆر بەرزیش ئەیەنێ بەڵام خۆی لە بوارێکی زۆر زۆر سادەشا سەرکەوتووە و ئەتوانێ تیایا سەرکەوێ واتە نەک هەر تەنها لە خوێندنا بەڵکو ئەتوانی لە هەمان کاتا لە دوسێ بواری ژیانا خۆت سەرکەوتوو بکەی بۆیە هیچ کاتێک نابێت لە هەوڵدان بوەستی هیچ کاتێک نابێت ئەو شێوازی ژیانی خەڵک بەکار بێنی کە زەرەری هەبێ بۆ تۆ لەوانەیە خەڵک هەبێ کە ڕۆتینی کەسێک بەکار بێنێ کە شەش یان حەوت ساڵ پێش ئێستا لە پۆلی دوانزە بووە کە هەم ئێستا هەم شێوازی بیرکردنەوە و هەم مەنهەجیش زۆر زۆر گۆڕاوە هیچ کەسێک ناتوانێت شتی کەسێکی تر بەکار بێنێ بەڵکو پێویستەکە خۆت بە باشی ڕۆتینێکی باش بۆ خۆت دابنێی چونکە هەموو کەسێک مێشکی خۆی باش ئەزانسێ ئەزانێ لە چ کات پێویستی بە ئیسراحەتە لە چ کاتێک پێویستی بەوەیە کە سەعی بکاتەوە یان تەنانەت لە کاتی ژەمەکانیشا پێویستە کاتەوە بەپێی شێوازی ژیانی خۆت بڕۆی و ژەمێکی پڕ لە تەندروست و پڕ لە وزە و ڤیتامینات بخۆی چونکە هەروەکو باسم کرد ماندووبوونێکی زۆر ئەبینی فشارێکی زۆر ئەبینی سترێسێکی زۆر ئەبینی بۆیە پێویستەکە خۆت هەوڵی زاڵبوون بەسەر خۆتا بەی و شێوازی ژیانێک بۆ خۆت دروست بکەی کە سەرکەوتوو بی تیایا بە ڕەئی هیچ کەسێک ژیانی خۆت بەڕێوە نەبەی چونکە خۆت لە هەموو کەسێک باشتر خۆت دەناسی. زۆر سوپاس بۆ ئەو ڕوونکردنەوە جوانە دەربارەی شێوازی خوێندکارێک لە ڕووی خواردنەوە، لە ڕووی تەندروستیەوە، لە شێوازی سەعیکردنەوە. باشە با بێینە سەر پرسیارێکی جەوهەری ئەگەر بتوانی لە ماوەی دوو خولەکێکا بۆ بینەران و بۆ گوێبیستانی بەڕێزتی ڕوون بکەیتەوە. ئەو بەربەستە زۆر ڕاستەقینانە چی بوون کە تۆ لە قۆناغی دوانزەیا ڕووبەڕوویان بوویتەوە ئەگەر بۆ نموونە بە نموونە چەند نموونەیەکمان پێ بڵێی بڵێ ئەوەم بەسەرا هات ئەوەم بەسەرا هات تاوەکو بەشێک لەو ئامادەبووانەی کە لێرەن سوودی لێ وەربگرن ڕەنگە تیای بێت خوێندکارێک بێت لە پۆلی یانزە بێ ئەمساڵ دەرچوو بێ بۆ پۆلی دوانزە بیەوێت هەنێک لەو شتانەی کە بە ئەگەرێکی زۆرەوە ڕووبەڕووی ئەبێتەوە لە ئێستاوە. فکرەیەکی دەربارەیان هەبێت. بەڵێ لەبەرئەوەی کە بەڕاستی ئێمە قۆناغی دوانزە وای لێکراوە کە خوێندکار لێی ئەترسێ لەبەرئەوەی هەموو داهاتوو بەستراوەتەوە بە پۆل دوانزەوە و منیش بەوەی ئەو ترس و زۆر بیرکردنەوە قەلەقی کە هەم بوو زۆر زۆر نەخۆشەکەوتم لەبەرئەوەی کە ژەمی تەواوم نەئەخوارد لەبەرئەوەی کە ئەو ژەمانی کە پێویست بوو لە کاتی خۆیا بخۆم هەرگیز نەمتوانی لە کاتی خۆ بخۆم یان بڕی پێویستم نەئەخوارد لەبەرئەوەی کە بەڕاستی یانی لە ڕووی تەندروستیەوە تووشی کێشەی کردبووم ئەوەش زۆر زۆر نەخۆشی ئەخستم تەنانەت جارێکیان زۆر زۆر نەخۆش کەوتم کە بۆ ماوەی هەفتەیەک بکەیتە سەرێک نەمتوانی ژەمێکی تەواو بخۆم ژەمێکی پڕ لە وزە بخۆم و هەروەها ئەوە زۆر زۆر خراپ بوو بۆم لەبەرئەوەی کە لە ڕووی بیرکردنەوە و لە ڕووی توانای شیکارکردنی پرسیارەکانیشم زۆر زۆر کەم ببەوە و هەم من لە پۆلی دوانزە بەڕاستی چاوم زۆر زۆر کز بوو بەهۆی زۆر سەیرکردنی نووسین و زۆر تەرکیز کردنەوە لە پۆلی دوانزە چاوم زۆر زۆر دابەزی و شتێکی ترش کە زۆر ناخۆشە دڵنیام بەسەر هەموو خوێندکارێکی ئەوەیە کە لە زۆربەی کۆبوونەوەی خێزانەکان بەشدار نابێ لە زۆربەی چوونە دەرەوە سەیرانەکان بەشدار نابێ کە ئەوە ڕاستە زۆر ناخۆشە کە لەو کۆبوونەوە خۆشانە بەشدار نەبی بەڵام بەڕاستی ئەوە خۆشیەکی کاتی لە دەست بەی زۆر باشترە لەوەی کە تۆ خۆشیەکی هەمیشەی لە دەست بەی چونکە کە تۆ کەم تەرخەمیو نەکرد لە پۆل دوانزە هەوڵی تەواوی خۆت هەیە لە داهاتوو پەشیمان نابیتەوە لە ئێستا کە هەوڵە بۆ نەیاوە. کەواتە چەند message ێکی تیابوو خۆتان ئامادە بکەن بۆ چەند ئاڵنگارییەک ئەی ئەو خوێندکارانەی کە بەرەو قۆناغی دوانزە هەنگاوەنێن یەکێک لەوانە دانانی عەینەکە ئەگەر هێشتا نەتان کردووە. زۆر سپاس خاتوو سایە. زۆر سپاس بۆ تۆش. بەڕێزان پێمان خۆشە لە دوای خاتوو سایە وەکو خوێندکارێک کە تازە یانی پۆلی دوانزەی تەواو کردووە بازێکی کەمێک بەرز بین بچینە لای کەسێکی تر کە خاوەن ژیانێکی تا ڕادەیەک جیاوازتر background ێکی جیاوازترە ئەچینە لای بەڕێز ڕەحمان محەمەد خوێندکاری تازە دەرچووی کۆلێژی ئەندازیاری کشتوکاڵی لە زانکۆی سلێمانی. جا با من یەک شتان پێ بڵێم لەسەر کاک ڕەحمان، تایبەتمەندییەکی هەیە، هەر لە کاتی خوێندن لە کاتی زانکۆیا ڕاستەوخۆ چووە ناو بواری کارکردنەوە هەم لەگەڵ ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی و لە هەمان کاتیشا لە بواری کارکردنی ژیانی ڕاستەقینەییە. پێمان خۆشە بزانین کاک ڕەحمان ئەمڕۆ چی بابەتێکی ئامادە کردووە بۆ ئەو خوێندکارانەی کە تازە ئەچنە ناو زانکۆوە و پێیان بڵێ چۆن ئەتوانن بە باشترین شێواز سوود لەو کاتە وەربگرن کە لە کاتی زانکۆیا پیا تێپەڕەبن یاخود پەیمانگا ئیتر چوار ساڵە دوو ساڵە یان هەر چەنێکە. کاک ڕەحمان زۆر خۆشحاڵ بووین ئەمڕۆ بە ئامادەبوونی بەڕێزت. زۆر سوپاس بۆم دەرفەتە و دڵخۆشم ئەمڕۆ لەسەر بابەتێک قسەکەم کە پێشەنگایەکی لێ دروست کراوە لە جێگایەک قسەکەم کە باس لەوەکە چۆن نەوەیەکی کارامە بەرهەم بێنین ئامانج لە قسەکەی من ئەمەیە کە ئێستا بە دڵخۆشانە لەو شوێنم کە تیمێکی بەرفراوان کارەکەن بۆی کە نەوەیەکی کارامە دروست بکەن جا من یەک خاڵ لە خوێندکارانی پۆلی دوانزەوە وەرەگرم دواتر ئەچمە سەر قۆناغی باسکردنی ئەزمموی زانکۆ و شێوازەکانی لە هەموو بوارەکانی ژیاندا لە هەموو قۆناغەکانی ژیاندا یەکێک لەو خاڵە گرنگانەی کە هەیە و کە زۆر سوودی هەیە بۆ مرۆڤەکان و واکا زیاتر هانیان دا بریتییە لە هەبوونی خەون بۆیە داوام ئەوەیە لە خوێندکارانی پۆلی دوانزە کاتێک کە دەسەکەی بە سەعی بە خەونێک دەست پێ بکە ئیتر خەونەکە گەشتنە بە بەشێک خەونەکە گەشتنە بە قۆناغێک لە ژیان چونکە خەونەکان واکە بەردەوام وزە و تاقی زۆر باشتمان بەدن ئەمە خاڵێکی زۆر ئینێرجیە کە حەزم کرد ئیزافەی کەم بۆ قسەکانی سایەخان دێنەوە سەر قۆناغی زانکۆ کە یەکێکە لە قۆناغە هەستیارەکانی ژیانی خوێندکاران و گەنجانی ئێمە کە زۆر گرنگە بۆیان بە شێوازێک گرنگە کە نابێت تەنانەت ساتەکانشی لەدەست دەن بۆی ئیسفادەی لێ بکەن بۆ داهاتویان چونکە ئەم کاتانەیە واکات کە خوێندکارێک یا نەوەیەک دروست بکات کە دواتر خاوەنی کار و خاوەنی بیر و ڕا و خاوەنی بیرکردنەوەی جیاواز بێ بۆ کۆمەڵگاکەوە بۆ خۆشی بۆیە داوای تەواوەتیمەوەیە لە خوێندکاران هەموو کاتەکانیان لە زانکۆکانی خۆیان وەربگرن و سوود لە کاتەکانی خۆیان بگرن ئەم کاتانەش چەندین ئاڵانگاری جیاوازی لێیە، چەندین بابەتی جیاوازی هەیە، چەندین ژینگەی جیاوازی هەیە. تەنانەت پێویستە ڕۆژانە لە نێو زانکۆ یا لە ناو کڵاس یا لە ناو داخلیەکان ئیسفادە لە هاوڕێکەی تەنیشتت بکەیت. ئیتر بە ژینگەکەیەتی، بە زانایەکەیەتی، بە skill ەکانیەتی و لەگەڵ ئەمەشا ئەو خوێندکارەی یا ئەو خوێندکاری پۆلی دوانزەی کە قۆناغی دوانزە تەواوەکا ئەبێ خۆی ئامادەکا بۆ زانکۆ لەبەرۆی کۆمەڵێک یاسا و ڕێسا و شێوازی جیاواز تێتە ئاراوە کە بە دەیان نموونەمان هەیە تووشی کێشەی دەروونیە بێت لەگەڵ ئەم یاسا تازانەی کە بۆیە وەکو جاران مەکتەب غیاباتی نییە وەکو جاران ئەم یاسا نییە خۆیەتی و هەوڵدانی خۆیەتی ڕەنگە ئەوانەی کە لە دەرەوەی شاریشن دێنە ناو شارەکان ئەچنە بەشە ناوخۆیەکان کەواتە کاتێک کە قۆناغی دوانزە تەواوەکەی زۆر زۆر گرنگە کە بیر بکەیتەوە لەوەی چۆن ژینگەیەکی جیاوازتر بۆ خۆ دروستکەی چونکە ئەگەر ڕانەیە لەگەڵ ئەم ژینگەیە ناتوانانی بە باشی سەرکەوی یەکێک لەو خاڵە زۆر باشانەی کە هەمیشە پێویستە خوێندکاران کاری پێ بکەن لە نێو زانکۆ ئەوەیە کە سوود لە چواردەوری خۆیان وەرگن مامۆستایەکی لە skill ێکا زۆر باشە دوای کڵاسەکە هەوڵدات سوودی لێ وەربگرێ نزیکبوونەوەی لێ بکات ئایا شێوازەکانیەتی لیتر لە بەرنمەیەکی کۆمپیوتەرەوە تا هەتا دوایی لە هاوڕێکەی سوود وەربگرێ لەگەڵ ئەوەشا باشترین خاڵ بۆ دروستبوونی کەسایەتێکی زۆر باش بۆ ئامادەبوون بۆ بازاڕی کار بریتی بووە لە کۆمەڵایەتی بوونت چونکە ئەو کەسەی کە کۆمەڵایەتی بێ ئەو کەسەی بتوانێت زۆر بە ئاسانی پەیوەندی دروستکا زۆر بە ئاسانی سەرنجی بەرامبەرەکەی ڕاکێشە و بتوانێت پەیوەندێکی باش دروستکا هەمیشە زۆر بە ئاسانی جێ بێتەوە لە بازاڕی کارە لەبەرەوەی تۆ چەند خاوەنی skill بی چەند خاوەنی مەهارەی زۆر باش بی ئەگەر کۆمەڵایەتیت باش نەبێ ئەگەر نەتوانی لە نێو ژینگەکانە تەعامول بکەی نەتوانی پەیوەندیکی باش دروست کەی سەرەنجام ناتوانی کار بکەی ناتوانی لەگەڵ تیمەکان کار بکەی کە ئەمە خاڵێکی زۆر زۆر جەوهەری و زۆر گرنگە کە ئێمە پێویستەکە خوێندکارانمان کاری لەسەر بکەن من لە سەرەتای قسەکانم باسم لە هەبوونی خەون کرد بۆ هەر کەسێک خەونی هەر شتێک بێ دواتر چووە بەشی دڵخوازی خۆی بەردەوام گەشەی پێدا بەردەوام update ێکاتەوە بەردەوام هەوڵی بەرەو پێشچوونی خۆی پێدا ئێستا لەگەڵ برادەران پێشەوە بینە سەر مەنەس باسی ئەومە کرد ئەموو ئەگەر من لە ماتماتیک ناوم بهاتایەتەوە ئێستا چیم کردایە چونکە من ئیشم ئەوە نەبوو بۆیە تکاکەم هەموو کولتورە تەقلیدیەکانمان با فڕە بنین چونکە دواتر کە تەواومان کرد بازاڕی کار هێزیەوێ لێمان بڕوانامەی ناوێ skill ێوێ لێمان خاوەنکارەکان کەسێکیانەوێت کە بتوانن کار بکەن کەسێکیان ناوێت کە بڕوانامەکەیان لێ نووسراوە دەرچوو کەسێکیش ئەتوانێت کار بکە کە خەونی هەیە گەشە پێدانەکە بەرەو پێش دەچێ پلانی هەیە کەواتە تکاکەم بۆ هەموو ئەو هاوڕیانم کە ئێستا لێرن هاتوون ڕاوێژکاری پۆلی دوانزە وەرەگرن یا ئەوەکەن بیر بکەرەوە دەرەجەکەت هەرچەندێکە بیخە لاوە لە چیا باشی تۆ لە چیا سەرکەوتووە بی چکە سەرنجام ئەمە وا لە تۆکات تۆ کەسێکی سەرکەوتوو بی بۆیە هەمیشە و هەمیشە کار بکەنە سەر تواناکانی خۆتان لەو توانانەی کە شارەزان دوای کللتورە دووبارەکان مەکەون چونکە ئەمە کێشەیە بۆ ئێمە من دڵخۆشم کە ڕەنگە بە سوتفە ڕۆشتمێتمە دە بەشێک ئەم پێشەنگام نەبوو کە بتوانم سوودی لێوەرگرم بەڵام ئێستا ئەزانم ئەگەر نەچوومایەتە ئەو بەشە چ خەلەلێکم هەبوو گەشەم ناکرد ئیشم دەست ناکەوت و لەگەڵیشیا وەکو کاک بەهەز باسی کرد تەمەنی زانکۆ هەوڵدە با کار بکەی بجوڵێیت خزمەت بکەی بە خۆبەخشیش بێ کێشە نییە بەڵام نەوەستی لەوە چونکە دواتر کە ڕۆشتیتە دەرەوە پەیوەندیەکان بچووکترە بنەوە لە زانکۆ مامۆستاکانی زانکۆ هاوڕێکان ژینگەکە زۆر شت لەبارە بە دڵخۆشانە ئێمە خاوەنی توێژێکی کۆمەڵگەی عاتفین کاتێک لە زانکۆ تەلەبەیەک ئەڵێ من ئیشەکەم مامۆستاکە باشتر یارمەتیەدا کەواتە ئێمەی لاوی کوردستان پێویستەکە زۆر بە باشی ئیسفادە بکەین لەو ژینگە عاتفی کە هەمانە چونکە لە بری هەموو شتێک یارمەتی دەرمانە بۆی بڕۆین بەرەو پێشەوە ڕەنگە لە ئەوروپا نەتوانن ئەمە بکەن خاوەنی یاسا و پرەنسیپی خۆیانن باجیان هەیە چەندین شتی تریان هەیە بەڵام لە کوردستان زۆر باشتر توانین کار بکەین بۆیە داوام ئەوەیە بە خەونەوە بڕۆنە پێشەوە و بەردەوام بیر لەوە بکەنەوە چۆن بەهێز بن، چۆن توانای جیاوازترتان هەبێ، چۆن کەسێک بن نەوەستن، چونکە بازاڕی کاری ئێستا کوردستان و جیهان ئیتر شتێک نەما بە ناوی دامەزراندن، شتێک هەیە بە ناوی ئەوەی کێ بەهرەی هەیە و جێی خۆی بکاتەوە، کێ زیرەکە و پەیوەندی دروست کات و کار بکات و هەلی کار بۆ خۆی بەڕەخسێنێ، دواتر دوای هەلی کارەکەیش هەوڵبا خۆی خاوەن کار بێ. ئومێدەوارم هەمووتان سەرکەوتوو بن. ئەمەی من وتم ڕەنگە بەشێکی پیاتێپەڕبوونی خۆم بێت. خۆشحاڵانە بە تەمەنێکی کەمەوە ئێستا یەکێکم لە تیمەکانی نێکستێپ کە کارەکەم لەسەر کە چۆن خوێندکاران بێن بۆیە. بۆیە داوام ئەوەیە زۆر دڵخۆش بن بە ژیان، هەمیشە هیواتان هەبێ. من هاوڕەکانم ئەمساڵ کە ڕۆشتین بۆ حەفلەی کڵاوەکە وتیان ئۆ کڵاوەکەمان فڕایەوە چینەوە بۆ ماڵ بەس من خواخوام بوو بۆنەکە تەواو بێ بۆی ئیشی ترم هەبوو. بۆچی ئەوان وابوون بۆچی من وانەبووم؟ لەبەرەوەی هەوڵمانەدا ماندوو بووین بە ئێستەشەوە. بۆیە هەمیشە ئومێدمان هەبێ کوردستان هی ئێمەیە. سەرەنجام ڕۆژێک ئەو جیلەی کە ئێستا دەسەڵات و پۆست و پلە و خاوەنی چینەکانی ئەم کوردستانەن ڕۆژێکی تر ئێمەین. ئیتر منێک مۆندیسی کشتوکاڵ، تۆیەک شارەزا لە بوارێکی تر، کاکە مامۆستای زانکۆی داهاتووی زانکۆی سلێمانی. بۆیە ئەمە سوڕی ژیانە، نەوەی ئەم نەوەی ئێمە سەرەنجام هەموو چینەکانی داهاتوو ئەگرین. دەست خۆش. زۆر سوپاس کاک ڕەحمان بۆ وتە جوانەکانت. جا من حەزەکەم پێش ئەوەی کە بە تەواوەتی بابەتەکەت کۆتایی پێ بێنی پرسیارێکە لێ بکەم. گریمان بۆ نموونە یەکێک لەم خوێندکارانە بۆ نمونە سپێدەیە یان ئەو خاتوونە ڕەنگە لەوێ کچێکی هەبێ یان کوڕێکی هەبێت ئەم ساڵە چێتە پۆلی دوانزە یان بۆ نموونە پۆلی دوانزەشی تەواو کردووە ئەچێتە ژیانی زانکۆ کاتەکانیان بە چییەوە بەسەر بەرن لە ناو ژیانی زانکۆیە یاخود بە مانایەکی تر ئەو skill انە چین کە لە ماوەی ئەم چوار ساڵەیە هەوڵ بەن پڕی کەنەوە کە ڕەنگە دواتر ئەو کاتەیان بۆ نەڕەخسێ تاوەکو مەشغوڵ بن پێوەی. یەکێک لەو خاڵە باشانەی کە ئێمە هەمانە، خێزانەکانمان لە کاتی زانکۆ بە بەردەوام هاوکارمانن. ئەمە باس لە ڕێژەیەک ئەکەین. کەواتە ئەم هاوکاری خێزانەکانمان چ لە ڕووی مادی چ لە ڕووی مەعنەوی بەکار بێنین بۆ ئەوەی بتوانین ئەم چەند ساڵەی زانکۆ کار بکەین لەسەر ئەوەی کە چۆن کاری خۆبەخشی بکەین. چونکە باشترین خاڵ بۆ ئەوەی کە تۆ بگەی بە بازاڕی کار، بگەی بە join بوون، بگەی بە کارکردنی ناو تیم خۆبەخشی بوونە. چونکە یارمەتی دەدا. یارمەتی دەدا ئەگەر غەڵەتیش بکەی ئەچی لە شوێنێکی تر بەردەوامە بی، دوور ناخریتەوە. بۆیە داوام ئەوەیە هەمیشە بگەڕێن سایتەکان، پەیجەکان، جێگاکان، هەر شوێنێک کە بابەتی خۆبەخشی لێ بوو ئەنجامی بدەن. چونکە خۆبەخشی گواکات زیاترت فێرکات، ئەزموونت بداتێ، لەگەڵیشا خەڵکی زیاتر بناسێ. پارساڵ من ئەندامێکی تیمی خۆبەخش بووم لە نێکستێپ لە شوێنێکی بچووکتر. ڕەنگە کۆمەڵێک برادەر پێیان وتبم تۆ لە زانکۆی بۆچی ئیشی خۆبەخشیەکەی، بەڵام خۆبەخشیمان کرد ئەمساڵ بە بە شێوازێکی تر هاتینە ئاراوە. بۆیە داوام ئەوەیە تەمەنی زانکۆتان هەوڵدەن بەردەوام کاری خۆبەخشی بکەن لەو بوارانەی خۆتان دڵخوازن، ئەزموونی نوێ تاقی بکەنەوە لەو شێواز. دەست خۆش. بەڕێزان من پێم خۆشە وەکو شەخسی خۆم پشتگیریەکی زۆری قسەکانی کاک ڕەحمان بکەم لەو خاڵەی ئاماژەی بە گرنگی کارکردن لەگەڵ ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنیا کرد. بەڕاستی ئێوەی ئازیز کە بۆ نموونە لە قۆناغی یەکن یان ساڵێکی ترەچنە قۆناغی یەک، هەوڵبەن کاتەکانتان بەم بابەتانەوە خەریک بکەن، خۆتان دروست بکەن، کەسایەتی خۆتان دروست بکەن. ئەی دایکان و باوکانی خۆشەویست کە لێرە ئامادەن لەگەڵ ئێمەیە، ئێستا بۆ نموونە ئەگەڕێنەوە ماڵەوە، ڕەنگە بڵێن سوودی ئەم بابەتانە بۆ نموونە چۆن بتوانم بە مناڵەکەمی بگەیەنم؟ بە ڕەئی من، بە ڕەئی من هانی مناڵەکانتان بن بچن لەگەڵ ئەو ڕێکخراوە مەدەنیانەیا کار بکەن، وردە وردە سەرەتا بە خۆبەخشی دەست پێکەن، دوای ئەوە خەڵکە ناسن، networking ئەکەن، وای لێیە ساڵێکی تر وەکو کاک ڕەحمان ئەیوت پار لە شوێنێک بووم لە نێکستێپا ئیستا جگە لە لایەنی بەڕێوەبردنەوە تا لەسەر stage م و panel بۆ ئێوە پێشکەش ئەکەم و ساڵێکی تر ئیشەڵا بەتەمای گەورەتریشم ئینشاڵا. زۆر سپاس کاک ڕەحمان بۆ وتە جوانەکانت. پێمان خۆشە هەنگاوێکی تر بەرەو کۆتایی بوونی پانێڵەکە بڕۆین ئەچینە لای میوانێکی تری ئازیزی خۆمان بەڕێز خاتوو سارا هیوا. خاتوو سارا چیرۆکێکی تۆزێک جیاوازترتان بۆ باسەکە ڕەنگە وەکو ئەو تەقلیدیانە نەبێت کە تەسەوڕکەن ئێستا لێرە گوێتان لێ بێت ڕەنگە چاوەڕێی ئەوەت بکەیت کە بۆ نمونە باسی ئەوەت بۆ بکا بڵێ بچۆ دەرەجە بێنە بچۆ وا بکە بەس هەستەکەم ئەو ئەیەوێ باسی شتێکی تۆزە جیاوازترتان بۆ بکا خاتوو ساراش بە هەمان شێوە دەرچووی قۆناغی دوانزەیە و ئەمساڵ تەواوی کردووە تەبعەن هێشتا فۆڕمەکەشی پڕ نەکردوێتەوە چاوەڕێیە دوای پانێڵەکە دەستکا بە فۆڕم پڕکردنەوە خاتوو سارا stage ەکە ئی تۆیە. بەناوی خوای بەخشندە و میرەبان سوپاس بۆ ئەم میوانداریە بەخێراتنی میوانە بەڕێزەکان ئەکەین سوپاس بۆ ئەو کاتەی کە بە ئێمەی ئەبەخشن من جیاواز لە هاوڕێکانم ئەمڕۆ لێرە نیم تا شانازی بکەم بە کۆنمرەیەکی بەرزەوە بەڵکو ئەمڕۆ لێرەم تا شانازی بکەم بەوەی کە بەردەوام بووم. من بە پێنج ساڵ توانیم قۆناغی دوانزەی ئامادەیی تەواو بکەم. پێنج ساڵ. بە کۆنمرەی 56.6 ەوە. لە ماوەی ئەم پێنج ساڵەیا هەوڵی زۆر و هیوای زۆرم بەگەڕ خست بۆ ئەوەی سەرکەوتوو بم، بەڵام شکستم هێنا. هیچ کەسێک هەوڵ و ماندووبوونە بێ بەرهەمەکانی ئێمەی نەبینی. لەوانەیە خوێندکارێکی سەرکەوتووش هەمان هەوڵی منی دابێ، بەڵام من شکستم هێنا و ڕۆڵی کۆمەڵگا لەو کاتانەی کە من شکستم ئەهێنا وەکو خوێ وابوو بیکەی بەسەر برینەکەیا. بەڕاستی کۆمەڵگا زۆر ناهۆشیارن لە بابەتی دەرەجەهێنان لە پۆلی دوانزە، پێیان وایە ئەگەر نمرەیەکی بەرز نەهێنی تۆ داهاتووت نییە. بەڵام ئێمە ناکرێ هەموومان دکتۆر بین، ناکرێ هەموومان ئەندازیار بین، ناکرێ هەموومان ببینە دادوەر، بەڵکو کۆمەڵگا پێویستی بە بەهرە جیاوازەکانە، گرنگ بەردەوام بوونە، ئەگەر نەوەسی بەردەوام بوون ئەتگەیەنێ بە ئەو ئامانجەی کە ئەتەوێ. و خێزانەکەم یەکێک بوون لە گەورەترین ئەو هۆکارانەی کە ئەمڕۆ من لێرە ئامادە بم. هەمیشە پاڵپشتیان کردووم، هەر کاتێک کە گریاوم گریاون لەگەڵما، باڵیان نەکردم، سەرزەنشتیان نەکردم، هەمیشە پاڵپشتم بوون بۆ ئەوەی بەردەوام بم. بەهیوام بەهیوام هەموو خێزانێکی کورد وەکو خێزانەکەی من وابن، پاڵپشتی کچەکانیان بن. گرنگ نییە تۆ نمرەت چەنە، چونکە نمرە بڕیار نادات کە تۆ بچیتە چ بەشێک، بەڵکو ئەوەی کە بڕیارەدات چ بەشێک هەڵبژێریت حەز و تواناکانی خۆتە. من هەمیشە ئەڵێم هەموو کەسێک بەهرەیەکی هەیە، پێویستە خۆی بدۆزێتەوە، چونکە کە بەپێی بەهرەکە و حەزەکانی خۆت ئەو بەشەت هەڵبژارد، حەز و توانا گەورەترین پاڵپشتی مەعنەوییە بۆ خوێندکار بۆ ئەوەی بەردەوام بەرەو پێشەوە بچێت و سەرکەوتوو بێت. زۆر سپاست دەکەین خاتوو سارا. ئینجا با من بێمە سەر پرسیارێک کە تەسەوڕەکەم لە مێشکی زۆرێک لە ئێمە یانی بسوڕێتەوە. چاوەڕوانییەکان چین بۆ خوێندکارێک کە ئەچێتە قۆناغی دوانزە لە ڕووی لایەنی دەروونیەوە؟ یانی بە مانایەکی تر کۆمەڵگا چۆن چاوەڕوانی هەیە بۆ ئەم خوێندکارە و ئەو ئاڵنگاریانەی کە خوێندکارەکە ئیحتیمالە ڕووبەڕووی بێتەوە لە ماوەی خوێندنیا چین لە ڕووی لایەنی دەروونیەوە؟ وەکو نموونەیەک گەر بە تایبەتی بتوانی نموونەی ڕاستەقینەمان بۆ باس کەی تاوەکو هاوڕێیانیش بتوانن سوودی لێ وەربگرن. بەڕاستی کۆمەڵگا بە عام کاریگەرییەکی زۆر سلبی و نەرێنی لەسەر دەروونی خوێندکار هەیە. خوێندکار خۆی بەڕاستی ماندووە لە کاتی هەوڵدانیا. کۆمەڵگا زۆر ناهۆشیارە، هیچ هاوکاری خوێندکار نییە لەو لە ماوەی خوێندنیا. پێی وایە ئەگەر نمرەیەکی بەرز نەهێنێت ئیتر تەواو و خوێندکار ئەمە چەسپ ئەبێت لە مێشکیا، چونکە خوێندکارەکە ئەوەندە ماندووە توانای بیرکردنەوەیەکی فراوانی نییە کە ئەگەر من نمرەیەکیش نەهێنم بەهرەیەکی ترم هەیە ئەتوانم بەردەوام بم، بەڵام کۆمەڵگا ئەو بیرکردنەوەی خوێندکار ئەکوژێت، مێشکی بچووک ئەکاتەوە و داخراوی ئەکات، وای لێ ئەکات هەست بە بەهرەکانی خۆی نەکات. پێویستە لەو کاتەیا خێزان پاڵپشتی خوێندکار بێت و خوێندکاریش خۆی پاڵپشتی خۆی بێت و بیرفراوان بێت، چونکە ئێمە چەنەها کەسیشمان هەن کە خوێندنیان تەواو نەکردووە، کارامەن لە بوار و کاری ترا ئەتوانن بەردەوام بن. کۆمەڵگا پێویستی بە هەموو بەهرە جیاوازەکانە، تەنانەت ئەوانەشی کە خوێندنیان تەواو نەکردووە تەواوکاری ئەوانەن کە خوێندنیان تەواو کردووە و کۆمەڵگا پێویستی بە هەموومان. باشە با بێینە سەر پرسیارێکی تر. بەڕەی تۆ یان با بڵێین ئێمە توانین بڵێین بە گوێرەی جوابیانەوەی مرۆڤەکان بۆ ئەو ڕووداوانەی کە ڕووبەڕوویان ئەبێت ڕەنگە دوو جۆر کاردانەوەیان هەبێ یان تا ڕادەیەک بەلایان نەچن و ئیهمالی کەن یان ئەوە تا ڕووبەڕووی بینەوە. تۆ بۆ ئەوەی پیشانی بەی کە تۆ پێویستت بەوە نییە نمرەیەک پێناسەی سەرکەوتنی تۆ بکات قەت بیرت لەوە کردۆتەوە سەرکەوتنەکانی خۆتیان پیشان بەی یان نا وتوتە پێویست ناکا من کات بەمەوە مەشغوڵ بکەم و لە جیاتی ئەوە خەریکی ژیانی تایبەتی خۆ بم زۆر باشترە؟ من وەرزشکارم. ناوبژیوانی پلە دووی عێراقم، هەر زوو بەهرە و تواناکانی خۆمم دۆزییەوە، الحمدللە لە بواری وەرزشا پێگەیەکی باشم بۆ خۆم دەستنیشان کردووە و لە پێگەیەکی باشام. پێم وایە خوێندن ئەوە دیاری ناکا کە تۆ ببی بە چی، خۆت و بەهرەکانە دیاری ئەکەن کە لە داهاتووا ببی بە چی. زۆر سوپاس بۆ خاتوو سارا هیوا کە باسی لە ئەزموونی خۆی کرد لە قۆناغی پۆلی دوانزە، خاتوو سارا هەر لە سەرەتاوە توانا و لێهاتووییەکی زۆری لە بواری وەرزشا هەبووە، بەڵام کۆمەڵگا بە عام وا سەیری خەڵکەکە وا زانێ بێ هەموومان بە یەک نەوع بژین، هەموومان بچینە زانکۆ، هەموومان نمرەی بەرز بێنین، هەموومان ببین بە دکتۆر و ئەندازیار، بەڵام ئاگای لەوە نییە ئەگەر ژیان هەمووی بریتی بێ لە دکتۆر و ئەندازیار ئەی بەشەکانی تری کۆمەڵگا ئەبێ کێ بەڕێوەی بەرێ؟ بەڕێی ئێوەش خاڵێکی زۆر گرنگ نییە بۆ تێبینی کردن. من زۆر خۆشحاڵ بووم بە گوێگرتنی ئێوەی بەڕێز بۆ ئەم گفتوگۆ کراوەیە. من ئێستا وتەی کۆتایی لە میوانەکانی خۆمان وەرەگرین بزانین ئەگەر بیانەوێ پەیامێکی کورت بگەیەنن بە ئێوەی بەڕێز چییە و دواتریش ئەچینە لای ئێوە ئەگەر پرسیارێکی دیاریکراوتان هەبێت هەم بۆ خاتوو سایە دەربارەی چیرۆکی خوێندکارێکی پۆلی دوانزە، هەم بۆ کاک ڕەحمان لە ڕووی ئەوەی کە چۆن بتوانین وردە وردە ژیانی خۆمان دروست کەین، هەمیش بۆ خاتوو سارا کە ئێمە چۆن بتوانین ئەو بەهرانەی کە تیامانایە و لە چوارچێوەی نمرەیا ناتواندرێ بپێورێن بەڵام ئێمە بە جۆرێک لە جۆرەکان بتوانین بیاندۆزینەوە و وەکو چۆن ڕوەکێک ئاوە درێ ئێمەش ئاوی بین ڕۆژانە و هەر ئەوەنە بزانین دوای چەند ساڵێک سێرەکەی خۆمان لە شوێنێک ئەبینینەوە کە زۆر جیاوازە لەوەی کە خەڵکە عامەکە زیاتر پیایا تێپەڕە بێت. سەرەتا ئەمەوێ وتەیەکی کۆتایی میوانەکانمان وەربگرین بزانین پەیامی کۆتاییان چییە بۆ ئێوەی بەڕێز. خاتوو سایە بەڕێزت ئەگەر بتوانیت موختەسەری ئەو پەیامەی کە ئەتەوێ بیگەیەنی تاوەکو شوێنی خۆی بگرێ ئەتەوێ چی بە ئامادەبووان بڵێی؟ سەرەتا ئەمەوێت بڵێم قۆناغی دوانزە پێویستەکە زۆر زۆر گرنگی بە کات بەی کاتەکانە بە هیچ شێوەیەک بە فیڕۆ نەیەی چونکە بەڕاستی هەندێک خوێندکار هەیە کە کاتەکانی خۆی هیچ ڕێک ناخا لەبەرەوەی کە کاتەکانی خۆی بە سێکردنی سۆشیال میدیا و سێکردنی فیلم و دراما بەڕێوە ئەبات بەڵام ئەوە زۆر زۆر خراپە چونکە پێویستەکات تۆ ئەو لەو ساڵەیە هەوڵی تەواوی خۆت بەی ئەو توانایی کە هەتە بیخەیتە گەڕ بۆی کە بتوانی سەرکەوتێکی باش بەدەست بێنی وەکو خاتوو ساراش ئاماژەی پێکرد چونکە لەبەرەی کە ئێستا وای لێ هاتووە ئەڵێ ئەبێ هەمووی دەرەجەی بەرز بێنێ بۆیە پێویستەکات تۆ هەوڵێکی تەواو بەی بۆی بتوانی جێگەی خۆ بە تەواوەتی لە کۆمەڵگایا بکەیتەوە و بۆیە کات زۆر زۆر گرینگە پێویستەکە گرنگیەکی تەواو بە کات بەی ئەو کاتانەی کە هەتە بە تەواوەتی بۆ سەعیکردن و هەوڵدانی خۆت تەرخان بکەی ڕاستە پێویستەکات تۆ پشوو بەی بە مێشکت لەبەرئەوەی کە مێشکیش ماندووبوونێکی بەرگەی ماندووبوونێکی زۆر زۆر ناگرێ و حەدێکی هەیە ڕاستە پێویستەکە هەفتەیەک یان دوو هەفتە جارێک پشووێک بێ بە مێشکێ بەڵام نەک ئەوەی کە هەموو ڕۆژێک بچیتە دەرەوە یان هەموو ڕۆژێک بە خەریکی مۆبایل بی چونکە بەڕاستی تۆ یەک ساڵ لە ناخۆشیا بی یان چەند ساڵێکی کەم لە ناخۆشیا بی باشترە لەوەی کە هەموو داهاتووت ناخۆش بێ. کەواتە هاوڕێیان ئەوەی کە پێویستە زۆر گرنگی پێ بەن لە قۆناغی دوانزە کاتە بەلای خاتوو سایەوە بەڵام مێشکیشتان زۆر هیلاک مەکەن چکۆن بڕوا و قەناعەتتان هەبێ مێشکیش هیلاکە بێ یعنی ئەگەر زۆر هیلاک کەیت وردە وەکو وایە وەکو وایە سارێک بەردەوام هەر لێی بخوڕی هەر لێی بخوڕی هەر لێی بخوڕی تەواو تر وردە وردە ئەشیای تیا دامێنێ زۆر سپاس خاتوو سایە پێم خۆشە بچمە لای خاتوو سارا بزانم پەیامی کۆتایی بەڕێزیان چییە خاتوو سارا فەرموو. بۆ ئەو خوێندکارانەی کە شکستیان هێناوە ئەمە کۆتایی ڕێگاکە نییە، دوای هەر کەوتنێک تۆ باشتر و باشتر ئەتوانی لەسەر پێیەکانی خۆت بۆستی، دووبارە دەستپێکردنەوەی تۆ لە خاڵی سفرەوە نییە لە ئەزموونێکی زۆر باشەوەیە، بەردەوام بۆ مەوەستە هەتاوەکو شانازی بە خۆتەوە ئەکەی، بەردەوامی ئەتگەیەنێت بە ئەو ئامانجەی کە ئەتەوێت وەکو من. سەرکەوتوو بیت. زۆر سوپاس. کاک ڕەحمان لە یەک ڕستەیا پەیامی کۆتایی خۆت بگەیەنە بە خوێندکارەکان یەک ڕستە. ئومێدتان هەمیشە هەبێ. زۆر سوپاس هاوڕێیان بەڕێزان دایکان و باوکان خوێندکارانی تازە چنە قۆناغی دوانزە هیوای سەرکەوتن بۆ هەمووتان ئەخوازین دەستان خۆش بێ و هیوادارین چەپڵەیەک بۆ خۆتان لێبەن زۆر سوپاس.